کۆمەڵێک ئەسباب هەن کە طبیەن ئێستا عیلمیەن کەشف بوون، ئەم کۆمەڵە ئەسبابانە هەر یەکێک لەم پێنج سەبەبەی کە باسیان ئەکا لێرە سەبەبن بۆ ئەوەی کە پیاو توا قودرەتی جنسی نەمێنێ کە مناڵی پێ بەرهەم بێ. ئەفەرمێ، وهن العظم منی، باسی ئێسقان ئەکا، بۆچی باسی ئێسقانی کردوە؟ بۆ نافەرمێ پێستم چرچ بووە؟ بۆ نافەرمێ چاوم زەعیف بووە؟ بۆ نافەرمێ پشتم چەماوەتەوە؟ بۆ ئەو شتانە نافەرمێ؟ ئێستا دێمە سەر ئەو ئایەتانە. وهن العظم منی واشتعل الرأس شیبا، ئەمەش پیریە، ولم اکن بدعائک رب شقیا، جا ئەم واشتعل الرأس شیبا ئوسلوبێکی بەلاغی زۆر بە قوەتی تیایە، یەعنی چۆن گڕێک بەرەدەیتە شتێک، سەرپوشێک، کە شتێک بە وشکی و زۆر سەری عەسوتێ، ئەم باسی عومری دونیا ئەکا کە چەند زۆریش بێ چەند کەمە، واشتعل الرأس شیبا، خوایە من سەرم گڕی گرت بە پیرێتی، یەعنی لە پیرێتیا گڕی گرتووە، چۆن ئەوەندە سەریع ئینسان عومرەکەی تەواو کردووە، ئەمیش بەو شێوەیە، واشتعل الرأس شیبا ولم اکن بدعائک رب شقیا، هیچ وەختێکیش لە پاڕانەوەی تۆ مەئیوس نابم، ناڕەحەت نابم، تووشی دەردەسەری نابم و حەزەکەم پاڕێ، وانی خفت الموالی، کەوابوو یەکەم، وهن العظم منی واشتعل الرأس شیبا وانی خفت الموالی من ورایی، ئەترسم لە دوای خۆم کەسێک نەبێ کە ئەم نبووەتە بە میرات بگرێ، ئەم مەرکەزی کۆمەڵایەتیەی کە هەمە بە میرات بیگرێ بۆ خەڵکی، ئنجا بیگەیەنێتەوە بەردەوام بێ، ئەم سولالەیەی من، ئەم زنجیرەی دیندارێتیەی من ئەترسم بکوژێتەوە. ئەوەش ترسێکی ترە، وانی خفت الموالی من ورایی وکانت امرأتی عاقر، خێزانەکەشم نەزۆکە، فهب لی من لدنک ولیا، خوایە لەلایەن خۆتەوە مناڵێکی وام پێ ببەخشە ببێ بە وەلی، سەرپەرشتیار، ببێ بە ئەوەی کە هەموو شتێکی لە زیممەتا بێ.